خوای تبارک و تعالی لە ئاستێکا باسی ئەو پێغەمبەرە ئەکات ئەفەرمێت إن شانئك هو الأبتر إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. ئەمە گەورەی رسول اللە مەولەوی لە حەدیسێکی قودسیە کە ئاماژە بە حەدیسی قودسیەکە لەبارەی پێغەمبەری خواوە، خوا ئەوەندە ڕێزی لەو پێغەمبەرە گرتووە ئەبێ موسڵمانانی ئاوا بن بەرامبەری باوک و دایکی، پلە و مەقامی باوک و دایکی پێغەمبەری بەرز کردەتەوە لەبەر پێغەمبەر. فيه يقول جل وعلا إني حرمت النار على صلب أنزلك بطن حملك حجر كفلك فما بقى لك. مەولەوی ئەفەرمێت خوای تبارک و تعالی ئەفەرمێت ئەی ڕەسولی ئەکرەم تۆ ئەوەندە خۆشەویستی، ئەوەندە بەڕێزی، ئەوەندە حورمەتی هەیە، ئەو پشتەی تۆی هەڵگرتووە، ئەو سکەی تۆی هەڵگرتووە، ئەو کۆشەی تۆ لە باوەش گرتووە، بەڕاستی حەرامم کردووە ئاگر لەسەری، چیت ئەوێ یا رسول اللە؟ فما بقا لک ولسوف یعطیک ربک فترضی. ئەمە رسول اللە یە، ئەمە پێغەمبەرە صلی اللە علیە وسلم.